قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەت یەرێم بە بۆنێ ڕۆژی جیهانی ژنان و 8 مارس لە وتێکدا کە لە کۆنفرانسی پەرەپێدانی سەنتەرەکانی جێندەرناسی لە زانکۆکانی کوردستان پێشکەشی کرد تاکیدی لە داڕشتنی سیاسەت و ستراتیژێکی نوێ کردەوە کە ببێتە هۆی بەرەو پێشبردنی سەنتەرەکانی جێندەرناسی لە نێو زانکۆکانی کوردستان. ئەم سەنتەرانە چۆن هاوکارە بن بۆ گۆڕانکاری هەندێک تێڕوانینی غەڵەت بۆ چوونی دواکەوتوو و تەفسیری غەڵەت بۆ وتە پیرۆزەکانی ئاینەکانی کوردستان، چۆن دەوری خۆیانە بینن لە گۆڕانکاری ئەم کۆمەلگایە لە کۆمەلگایەکی پیاوسالاری بۆ کۆمەلگایەک کە ژن ئافرەت کچ خۆی ئازاد بێ لە بڕیاردان، ئازاد بێ لە بیرکردنەوە، چۆن بڕیارە دەن لە پێناوی بەرژەوەندی خۆیان و عائیلەی خۆیان و ژیانی خۆیان، چۆن ئەم سەنتەرانە هاوکارمانە بن بۆ بەردەوامبوونمان لە گۆڕینی یاساکانی کوردستان. لە کۆنفرانسەکەدا بە پێویست زاندرا سەنتەرەکانی جێندەرناسی لە زانکۆکان پەرەی زیاتری پێ بدرێت تا گۆڕانکاریەکی ڕیشەیی لەسەر بنەمای زانستی دروست بێت بۆ ئەوەی جێندەرناسی لە داهاتوو ببێتە بەشێکی ئەکادمی و پسپۆڕی لە زانکۆکان. کاتێک کە ژنانی کوردستان لەگەڵ دەستە خوشکەکانیان لەسەر گۆی زەوی ئاهەنگ ئەگێڕن و 8 مارس بە جەژنێکی جیهانی لە قەڵەم ئەن، ئەمە ئەوە بەرجەستە ئەکا کە ئێمە بە تەنهانی پێویستە هەوڵ بدەین بۆ داڕشتنەوەی یاسا و سیاسەتی گشتی و داهێنانی پرۆگرام و خزمەتگوزاری و تایبەت کە دەرفەت بۆ بەشداری ڕاستەقینە و یەکسانی خانوان کوردستان فراهەم دەکات. کۆنفرانسەکە بە دروشمی کۆمەڵگەیەکی سەقامگیر زادەی بەهێزی ژنانە بەڕێوەچوو لە کۆتاییدا پانێلێک لەسەر سەنتەرەکانی دیراساتی جێندەر لە زانکۆکانی کوردستان لە نێو کار و ئەنجامدا بەڕێوەچوو.